ئەوجا ئەو ئینسانی ئەتوو جەنابت دەرێ کە تەلەفۆنی لۆ بکەی یان نەکەی، ئەوە دەمانەوێ ئاش ببنەوە. ئەمە ئیشەڵا بە خۆم دەست مەکەنی، مشکلەمان نییە. نانا بە خۆم دەست مەکەنی، ئەشکالم نییە. ئەگەر تەلەفۆنی بکەین پێمان خۆشە. ئەمن ئەشکالم پرۆگرامەکەی منەوە هیوای تەندروست باشی لە بۆ بخوا. ئەمن ئێستا کە مەسەلەن ئەمن مشکلم نییە، ئەشکالم نییە. دەبا تەلەفۆنی لۆ بکەین. چێ تەلەفۆن دەکا لۆی؟ ئێستا ئەو هاوڕێمان تەلەفۆن لۆ دەکا و سەلامەت. با تەلەفۆنەکەمان بداتێ. ئینسان دەبی هەندێک بەڕێز بی، ئەگەر زۆریش بەڕێز نەبی هەندێک بەڕێز بە، ئەگەر نا ئەمن زۆر جاری ئەتوو خەڵک هەیە ئەمە برادەرانە دەرێ چی دەڕۆی تەماشای دوور کە، ئەم دەرێم تەماشای دوور مەکە، تەماشای پشتە خۆشت بکە. ئەلو سڵاوت لێ بێ، باش کاک سەفین؟ تەندروستیت باشە ئینشاءاللە؟ سەلامەت بی کاک سەفین. لە کەناڵی دیمەن تیڤی لە پرۆگرامی چیرۆکی من ڕاستەوخۆ لەگەڵتم. هاوڕێیەکمان لایە، میوانێکمان هەیە، پێم خۆشە قسەی لەگەڵ بکەی ئەگەر کاتت هەبی و ئاسایی بی لەلات. دەباش. ئەلۆ باش کاک سەفین؟ سەلامەتە ئیشەڵا. سەلامەتە سەلامەتە ئیشەڵا سەلامەتە عەزیزی. سەلامەت بی عەزیزی منی چاوەکەمی سەلامەت بی. سەلامەت بی سەر هەردوو چاوم سەر چاوم سەر چاوم پێم سەر چاوم. کاک سەفین دەستت خۆش بیتن، کاک تاریقمان لەگەڵە لە پرۆگرامەکە و پێم خۆشە لە ڕێگەی پرۆگرامەکەی منەوە هیچتان لە دڵ نەمینێ بەرامبەر یەکتری و ئاش ببنەوە. عەزیزی زۆر زۆر سوپاست دەکەم، بێگومان سوپاست دەکەم، دەستت خۆش بی، زۆر زۆر سوپاست دەکەم. ئەتوو تەوەقع مەکە ئەمن پێم ناخۆش بی، پێم خۆشە، بەس کە دەرێم ئەمن ڕێز هەندێک ڕێز هەیە، ڕێزی بگرە زیاتر نا. ئەمن لە مەنتیقە چی بووینە، مەنتیقە بابم نەیدەزانی ئەلف و بێ چییە، حتا خلاسیش بووینە لە مەکتەبی هەر نەیزانی سەفی چەندم، واللهی وبالله وتاللهی لەو مەلعەبەی لەکوانیان دانابوو بابم هینابیان گوتیان تاریخ گەمە دەکە زوونیشی دا گوت تاریخ چیە من چوزانم هەر نەیزانی ئەم تۆپان لاعب تۆپانێمە ئاخری زانی و چوومە منتەخەب شەباب عێراق وانە ئەو جێ دەگو کوڕەکە دەچێ دەگو تۆپان دەکە لەگە کوڕی سەدامی نازانی ئەمە کوڕی ئەو کەسانە بووینە قەت خۆمان بە گەورە دانایە بەس واللهی ئەو ڕاضی ئەوها ئەمنی گەورە کردیە وەکو شخصیت قەت تەسەور ناکەم تەسەور ناکەم خەڵکانیش کە هەبیتن لەسەر ئەو مستەوای بیتن ئەوەش فەخر و شانازیە کە ئەو مەلعەبەیە بە ئەو نادیە ئەو کیانە ئەو کیانە کیانی هەولێر هەموو ئەو جە مەلعەبەکە نادی ئەو جە شخصیەکان ئەوانی ئەمیان بەخێو کردیە ئەو ناوەکانم گو فاروق سید حەسەنە محەممەد عوسمانە محەممەد خەلیلە ناوم کە لەبیر چۆی ڕۆژێ ئەوی دەبی دەمێدی محەممەد خەلیل مدەڕیبمان پێیان دەگۆ مەمۆ ئەو شخصیاتانە وەلی ڕەمزی وەلیە شخصیاتی سامی سعیدە ئەوانە هەموو ئەمری خۆیان کردیە. باشە. ئەو کوڕەیە ناویشی دەینی قەینە کاک عەزیلە، عەزیل ڕئیس نادیمان بوو، شخصیەتەکی هەولێرێ بوو، مدیر جنسیە بوو. ئەمەی وەکو گوڵ ئەمەی خۆش دەویست. ئەوە ئەو شتانە من دەزانم، بەس پێت دەلێم هەر کەسە ڕێزی خۆی بگری. ئەوە گوار یەکوانە گۆ پێنج کەس هاتینە. نەکە ڕێزتان دەگرم، ئانگۆ دەبی لە خۆم گەورەتر دابنێم. ئەمە زۆر زۆر سوپاس دەکەین کاپتن، ئەمە گەورەی نا ئەتوو میوانداری مەت قبوڵ کردووە بەڕاستی. عەزیزن.